کاری هاوبەشی حیزبە ئیسلامیەکان لە هەرێمی کوردستان سەد لە دوای سەد بەرەو پێشچوونی زیاتر بەخۆ دەبینێت و ئەم هەنگاوانەش مای خۆشحاڵی و داواکاری سەرجەم ئەندام و لایەنگرانی ئەو حیزبانن لە زۆربەی بۆنە ئیسلامیەکاندا کۆمەڵی ئیسلامی و یەکگرتووی ئیسلامی کاری هاوبەشیان هەبووە و وێڕای کارە سیاسیەکان ئەم ڕەنگدانەوەیە لە بۆنە ئیسلامیەکاندا زیاتر بەدی دەکرێت بە وتەی ئەندامانی کۆمەڵ و یەکگرتوو برایەتی و زیاتر لێک نزیک بوونەوە هیوای چەندین ساڵەمانە لەم یادەدا پیرۆزبایی لەسەر جە موسڵمانانەکەم لە یادی لەدایکبوونی پێشەوای مرۆڤایەتی بە هیوایەوەی کە ئینشاڵام یادە ببێ مایەی دوانە هاماتیەکانی گەلانی موسڵمان و بەتایبەتی عێراق و بەتایبەتی تریش کوردستان بەنسبەت ئەم یادەوە کە هەردوو مەڵبەند کردویانەتەوە مەڵبەندی کۆمەڵ و مەڵبەندی یەکگرتوو بەڕاستی ئەمە جێی دڵخۆشکەریە سەردا دەستخۆشیتان لێ یەکەم لە هەردوو مەڵبەندی یەکگرتووی ئیسلامی کۆمەڵ ئیسلامی کوردستان کە ئێستاوان بەم کارە پیرۆزە هاوبەشە بەڕاستی جێی دڵخۆشی هەموو تاکێکی ئەم دوو حیزبە ئیسلامی و هەموو حیزبە ئیسلامیەکانی تریشە ڕواناکەم کەسێک هەبێ پێی ناخۆش بێ کە ئەو حیزبە ئیسلامیانە کاری بۆ یادی لەدایکبوونی پێشەوای مرۆڤایەتی لە بەشێک لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان یادکردنەوەی ئەو بۆنە پیرۆزە بە هاوبەشی ئەنجام دراوە لە چەمچەماڵیش یادی لەدایکبوونی پێشەوای مرۆڤایەتی زیاتر بووە هەوێنی برایەتی نێوان ئیسلامیەکانی کوردستان بەرپرسانی ئەو دوو حیزبە ئیسلامیەش ئاواتەخوازن لە بۆنە ئیسلامیەکاندا زیاتر کاری هاوبەش ئەنجام بدەن هەرچەندە لە ڕابردوشدا کاری باش کراوە سەرەتا دەستخۆشی لە هەردوو مەڵبەندی یەکگرتووی ئیسلامی و کۆمەڵی ئیسلامی کوردستان لە چەمچەماڵ دەکەم بۆ سازدانی ئەم ئاهەنگە پیرۆزە لە ڕاستیدا ئاهەنگێکی بەو شێوەیە و بە هاوبەشی دوو لایەنی ئیسلامی جێگەی دڵخۆشی موسڵمانانە گومانی تێدا نیە ئەم کاری هاوبەشی نێوان لایەنە ئیسلامیەکان بەتایبەتی کۆمەڵی ئیسلامی و یەکگرتووی ئیسلامی کوردستان هەم ئەرکێکی ئاینیە بەڕاستی و هەم پێویستیەکی ئەم بارودۆخەی عالەمی ئیسلامی و کاری ئیسلامیە و ئێمە هەست دەکەین ئەم کاری هاوبەشەی نێوان ئەم دوو لایەنە بەتایبەتی و لە بۆنە ئاینیەکانە کاردانەوەیەکی زۆر باش و وەکو بڵێ دڵخۆشکەری هەیە لە ناو ئەندامانی ڕێخسەکانی هەردوو لایەنە ئیسلامیەکانی کوردستان وێ ڕای بیرو بۆ چوونی جیاواز لە شێوازی کارکردندا بەڵام لە بۆنە ئیسلامیەکان و بەشێکی تری بۆ چوونە سیاسیەکاندا هاوڕان هەرچەندە ئەو نزیک بوونەوە هەنگاوی باشی ناوە بەڵام هەوادارانی ئەو حیزبانە هێشتا هەنگاوی زیاتریان دەوێت نەک کاری هاوبەش تەنانەت ئاواتەخوازن سەرجەم ئیسلامیەکان لە ژێری یەک بەیداخ و یەک ناودا کۆ ببنەوە لە بۆنە ئیسلامیەکاندا دۆست و لایەنگرانی حیزبە ئیسلامیەکان داوای کاری هاوبەش لە سەرکردەکانیان دەکەن ئەم کارە هاوبەشانە بە وتەی خۆیان زیاتر برایەتی و خۆشەویستی لە ناویاندا ڕەنگ دەداتەوە ئومێدەوارن لە داهاتوودا سەرجەم بۆنە ئیسلامیەکان بە هاوبەشی لە نێوان حیزبە ئیسلامیەکاندا لە هەرێمی کوردستان بە هاوبەشی ئەنجام بدرێ معلوومەجید کەناڵی ئاسمانی پەیام چەمچەماڵ